لە سەرەتای دەرکەوتنی ڤایرۆسی کۆرۆنا لە کەرکووک تا ئێستا نیوەی توش بووان کە ژمارەیان دە کەسە چاک بوونەتەوە. دە کەسی دیکەش هێشتا لەژێر چاودێری تەندروستیدان. هاوکات فەرماندەی ژووری ئۆپراسیۆنە هاوبەشەکانی کەرکووک سەرپەرشتی هەڵمەتی دەرمان ڕێژکردنی گەڕەکی پەنجەعالی کرد. بەو پێی لە دوو ڕۆژی ڕابردوودا دوو حاڵەتی تێدا تۆمار کراوە. فرق الدفاع المدني تیمەکانی بەرگری شارستانی لە هەڵمەتەکانیان بۆ پاکشکردنەوەی سەرجەمگەڕەک و شوێنە گشتیەکان و دام و دەزگاکانی حکومەت لە کەرکووک بەردەوامن. بامبەستی ڕوبەڕووبوونەوەی ئەم ڤایرۆسە ئەم هەڵمەتە لە گەڕەکی پەنجەعەلی دوایەوە دێت لە دوو ڕۆژی ڕابردوودا دوو حاڵەت تێیدا تۆمار کراوە. بۆیە بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوە لەم گەڕەکە و گواستنەوەی بۆ گەڕەکێکی دیکە بەسەرپەرشتی بەڕێوەبەری بەرگری شارستانی سەرجەم ئەو تیمانەی لێرە بۆ ئەوەی هەڵمەتی فراوان ئەنجام بدەن لە سەرجەم گەڕەکانی و دام و دەزگاکانی دەوڵەت تا بتوانن ڕوبەڕووی ڤایرۆسەکە ببنەوە. بۆیە هاوڵاتیان دڵنیا دەکەینەوە ئێمە هاوکاریان دەبین لە ڕێگای هێڵەگەرمەکانی پۆلیس و بەرگری شارستانی بۆ ئەوەی ڕێنەدەین ڤایرۆسەکە بە تەواوەتی بڵاو بێتەوە. لەلایەکی دیکەوە و لە چوارچێوەی ڕۆشوێنەکانی پەیوەست بە پەتای ڤایرۆسی کۆرۆنا لە حەفدەی ئادارەوە تا ئێستا بەهۆی شکاندنی قەدەغەی هاتوچۆوە سەدان شۆفێر لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووکەوە سزا دراون و دەیان ئۆتۆمبیل و ماتۆرسکێلیش دەستیان بەسەردا گیراوە. ئەوەی کە ئێستا ئەحسایەک کە دوێنێ ئێوارە یعنی ئاخر ئەحسایەکە ئێمە کردومانە 3410 ئۆتۆمبیل ئیتر ئەوەی کە حجز کراوە مستەمسەکی ڕاکێشراوە ئەوەی ماتۆڕی تیا 22 ماتۆڕی تیاە و گرامی فۆری کراوەیان ئاجلە کراوە گەشتێتە 3410 مجموع هەمووی. وەڵاهی تەوان تاسیرێکی هەیە بەڵام بەداخەوە هەندێک جار سیرەکەی بەیانیان بەبوونەی ئەو کە خەڵکە ڕوا بۆ دەوام خاستن تەندروستی و ئەو کۆمپانی نەوت و ئەوانە خەڵکەکە لە پاڵەوەی هەنی جموجۆڵ پەیابێ. بەڵام باشە یعنی ئێمە هیوادانی خەڵپابند بێ. وەزارەتی تەندروستی عێراق هۆشداری لە بەرزبوونەوەی ئاماری توژوان بە ڤایرۆسی کۆرۆنا دەدات لە ئەگەری پابەند نەبوونی خەڵکی شارەکان بە قەدەغەی هاتوچۆوە و ڕێنمایە تەندروستیەکانەوە هەر بۆیە شانە قەیرانەکانی بەغداد قەدەغەی هاتوچۆی لە شارەکانی ژێردەسەڵاتی حکوومەتی ناوەند تاکو 19 نیسان درێژ کردوەتەوە. لە دوو ڕۆژی داهاتوشدا شانە قەیرانەکانی کەرکووک کۆ دەبێتەوە و بڕیار لەسەر درێژکردنەوەی قەدەغەی هاتوچۆ بۆ 19 نیسان دەدات. چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.